بسم الله الرحمن الرحيم وبه نستعين، حياكم الله وبياكم إخواني الأعزاء وأخواتي في تطبيق جديد لە تطبیقاتی ضمائری دا. ئێستا برێم با عربی بە کاملی بڕۆم. های کابرا ڕاستەنەوە دەبی ئەزانە با لێگەرم بینەوە سە تطبیقی دووەمانە لە ضمائری. ئەوە نییە لە ضمائری تطبیقی دووەممان بە عەڕەبی دێین چیڕۆکەکەی دەینین ئەو جارە دێین دەیکەینەوە کوردی و بزانین ضەمائیرەکان چی تێدا بەکار هاتێ، لە بۆ چێ دەگەڕێتەوە، چۆنە و یعنی شیکردنەوەکمان لە بۆ بکەن. باشە، ئینشاءاللە لەگەڵمان بن لە تەطبیقاتی دوای ئەوەیدا کوردیە دەیکەنەوە عەڕەبی. لۆ خۆتان دەزانن قورسترین شت ئەوەیە کە تو با یعنی لە کوردی بکەیەوە عەڕەبی و بزانین چ ضەمیرێک بەکاردێ و ئەویش زۆر زەرورە ئەوەی لە کوردی بکەیەوە عەرەبی، بەس دەبێت و خطواتی بگرینە بەر. یەکسەر تو کابرای نەبێ لە کوردی یاڵە بیکەیە عەرەبی، وەنیە؟ زەحمەتە. لۆیە ئەگەر نا من ئەوم پێ زەرورترە زۆر و یعنی پێم خۆش بوو زیاتریش بە ئەسڵەن. باشە، على أية حال، درس في الأمانة، درس في الأمانة. ئەلێرەدا هیچ ضەمیرێکی تێدایە؟ درس في الأمانة، ها، في الأمانة. ئەمە نەخێر، دەرسی ضەمیرێکی تێدا نییە، لەبەرەوەی فعلێکی تێدا نییە. ئەوە لەلایەک هیچ ئەوە شتەمشا بکەین ضەمیرانەی کە بە ئیسمیەوە دەنووسێ ویا و نا و هو ها و هما و هم و هن و وەنیە کی و کا و ئەوانە تێدا نییە ضەمیرش پێ. دەرسێک نەها، دەرسون، دەرسون مادەم بە تەنوینە دەرێن چی؟ وانەکە یان وانەیەک؟ وانەیەک، لەبەرەوەی تەنکیرە بە نەکیرەی و نەناسرا. وانەیەک لە ئەمانەتدا، لە دەستپاکیدا مەسەلەن. ئەوە بەو جۆرەی ئەوە دەکرێت. أنا معلم في مدرسة ابتدائية وفي أحد الأيام دخلت الفصل. أنا معلم. باشە، دیارە لە دوورەوە دیار ضەمیرە شتێدایە. أنا، باشە، أنا لە بۆ ضەمیری چێ؟ متکلم، مخاطب، غائب، متکلم، قسەکەری مفرەدە، تاکە. جا ئەوە من نێرە مێ نازانم، بەڵام بە پاشە خۆی دەزانم. دەڵێ أنا معلم، دەکەواتە ئەو کەسە قسەکەرە نێرە مێ؟ نێرە. لەبەرەوەی ئەگە مێ بادەمان گۆ چ؟ أنا معلمة، ها، معلمة. باشە، أنا معلمة. ئەو ئەگەر مێ با وامان دەگوت، ئەو کات دەمانزانی ئەو کەسێک کە قسان دەکا ئافرەتە، پیاو نییە. أنا معلمة، من مامۆستایەکم. أنا معلم، من مامۆستام. باشە، من مامۆستام. في مدرسة، في لە، مدرسة، مدرسة دووبارە بە نەکیرەیە، لە قوتابخانە، قوتابخانەکە یان قوتابخانەیەکی، لە قوتابخانەیەکی ابتدائية. ئەوە الابتدائية دیارە ینی سەرەتایی. من مامۆستایەکم لە قوتابخانەیەکی سەرەتایی. باشە، وفي أحد الأيام، وفي لە، أحد یەکێک، ڕۆژێک، یەکێک. ئەجا أيام بە چ زانین ڕۆژێکە؟ لە بۆی أيام، الأيام یعنی جمع يومە، ڕۆژەکان. لە یەکێک لە ڕۆژەکان یان ڕۆژێک لە ڕۆژان کۆمە بە کوردی دەڵێن. لەبەرئەوەی مە تەرجومە شەرت نییە تو تەرجومەی کەلیمی بزەبت بکەی. ئەمن زۆر جار حەقەتەن ئەگەر پێویست نەکا دەرناچم لە کەلیمی، ئەگەر پێویست نەکا، بەس ئەگەر پێویست کە دەردەچم. ئێستا لۆ لێرە دەرم ئاساییە برێم ڕۆژێک لە ڕۆژان، بەڵێ، بەڵام خۆ نەنووسایە ڕۆژێک لە ڕۆژان. لۆ ئەگەر ڕۆژێک لە ڕۆژان بی دەبی برێین چ بە عەڕەبی؟ في، بالضبط، في يوم، في يوم من الأيام، في يوم من الأيام، ڕۆژێک لە ڕۆژان. بەڵام نووسرا في أحد الأيام، لە یەکێک لە ڕۆژەکان. بەڵام خۆ ئاسایی، یعنی ئەوە شەشی طبیعیە کامەی لە لای مە مەشهورە ئەمە ئەوەی بەکاردێنین. دخلت الفصل، لێرە چ ضەمیرە شتێدایە؟ ئەوەندە ئەها هەتا ئێرە ضەمیرە شتێدایە؟ نەخێ تێدا نیە هیچ ضەمیرە شتێدا. دخلت الفصل، هیچ ضەمیرە شتێدا؟ بەڵێ، دخلت. باشە، دخلت ئەمە تو کە گوتمان بە چ فعلێکەوە دەنووسێ؟ بە فعل ماضی. دخل لە بۆ چ بەکاردێ؟ یعنی چ؟ دخل چوە ژوورێ. طبعا ئاگادار بن، یعنی یەکێک لە ملاحظەکان ئەوەیە کە تو بۆ نمونە وشەکی یەکەوە کوردی دەبی بەبێ ضمیر وەربگری، ها، بەبێ ضمیر، یعنی ئاگاداری ئەوە بە. یعنی ئێستا تو کە لە قاموسی لێ دەدەی لۆی قاموس دەر وەڵا مامۆستا شێخ گۆگڵ بە غەڵەت دەمداتێ. نییە؟ ئی غەڵەتە. تەرجومەکردن بە گۆگڵ هەر ئەوە نەتیجەکەیتی. ئەدی مامۆستا چی لێکەم؟ خۆی متەرجم بەڕاستی هیچ متەرجمێک ناگاتەوە متەرجم بەشەر. ذەکای ئیستیناعی AI زیرەکی دەستکرد ناگاتەوە بەشەر. باشە ئەو مەقسەدە ئەو عەقڵە بەو جۆرە نییە کە بێ بتانی مەقسەدی کاتب و نووسەرەکە وەربگری وایە لۆیە قەت ناگاتەوە بەشەر. ئەمن دەتوانم زیاتر جوانتر تەعامول لەگەڵ بکەم ئەدی کوو مامۆستا ئەو دەخەلتو مەڕۆ بە دەخەلتو لێ بدەی لە گۆگڵ بڕۆ معجەمەکی معجەم یانی چێ یانی قاموس بڕۆ قاموسەکی جا قاموسی دەستی بیان قاموسی مۆبایلی بی مەسەن معجەمی معانیمان هەیە لە گۆگڵی لێ دە ماشەڵڵای لێ بی ئیتر ئەو کۆمەڵە قاموسی دیکانە چ دەکەی باشە؟ دەچی بنووسە دەخەلە ئەگە مەسەن بە بەخسیتی یعنی دەخەلەی لێ دەیانی دەرێ دەخەلە یعنی چوە ژوورێ ئاها کە چوە ژوورێ ئەو ضەمیری لەگەری بەکارهاتێ چیە هەم دەخەلتو لێ نادەم ئەم دەخەلەی لێ دەدەم ضەمیرەکەی لێ دەکەمەوە ئەوەیە مهمەکە قاموس دەبێت و وشە سادەکەی بدەی باشە تۆکەش یعنی چێ ئەمن زەمەنەکە چییە ماضی فیعل دەخەلتو دەکەواتە بە ئەگە بیکەمەوە کوردی دەڵێم چوومە ژوورێ مەسەلەن ئێستا لەگەر ئەوەی لێک دەدرێ چوومە ژوورێ الفصل چییە؟ ئەلێرە الفصل ئەمە بە چ معنایەکی بەکاردێن ئەستا پێتان دەرێم بە قەستی ئەوم هەڵبژاردێ فصل ئەمە فەصلی تەڵەبەی بەکاردێن وەنیە فەصل بکرێ لێک جیا بکرێت فەصل لە بۆ وەرزەکان بەکاردێن بۆی جەوەکە جێک جیا دەبتەوە نیە هەر فەصل یان یەک جیا بن لۆی کتابەکی مەسەن کە تەواو دەبی دەڵێ چی فەصلی دووەم یان فەصل نا تو مەسەن لە ئەبی شجاعی نییە دەڵێت فەصل بابەتەکە دەگۆڕێ دەرێ فەصل ینی ئەو بابەتەی لەوەی فەصل کردی و لێکی جیا کردو ئەدی لێرە فەصل ئاگدار بە لە یەکێک لە زۆر لەوەکان یعنی صەف یعنی سێ فەصل یعنی صەف صف يعني دخلت الصف باشا دخلت الصف دخلت الفصل أي دخلت الصف. ئا جیاکردنەوە جێت سەف ئەجی سەفیشە من جیاک لێ لێک جیا نەکرێتەوە وەنیە لێ فەصل هەم بە هەم معناەکان لە بۆ جیاکردنەوەی جا جیاکردنەوەی کەسەکە لە مەکتەبێ جیا بتەوە دەرێ فەصل کرا لە مەکتەبێ وەنیە سەفەکان کە لێک جیاکردنەوە فەصل کراینە لە یەکتر باشە عەلا یەتی حال ئەوە تا وشەی فەصل بزانن لۆ مەسەن بە وەرزش دەرێن فەصل بەوی جەوەکە لێک جیا دەبتەوە دەکاتە چوومە ژوورێ سەف دەبێ و کاتی چی لێکەم تەرجومە ئەو هەیە ئەتو وشە وشە دەی تەرجومەی دەکەی بەس دوایە چی لێ دەکەی ئەها تەرجومە ئەو ملاحەزەکەیە و ئەگەر ئەوانەی کە سەرەتایین لە تەرجومەی ها کو فێریان کەین ئەوها دەڵم چێ وشە وشە تەرجومە دەکەین وشە وشە دوایە ئیعادەی سیاغەی دەکەی دووبارە سیاغەی دەکەیەوە چی لێ دەکەی سیاغە چی پێ دەڵێ یعنی تعدیلاتی لۆ دەکەی یعنی نازانم ئەوەی لێ دەکەی تر ڕێک دەخەی و ڕێکخستنی لێ بۆ دەکەی دووبارە ڕێکخستنی لە بۆ دەکەیەوە لەسەر نیزامی زمانەکەی خۆت لە بۆ ئەو زمانەی کە تو لە بۆی وەردەگێڕ یعنی ئێستا من لە بۆ کوردی هەڵدەبژێرم دەخەلت و چوومە ژوورێ الفصلە چییە سەفەکە باشە سەفەکە یان پۆلەکە ئەمش بە عەڕەبی بنووسیتەوە الله اکبر ئەوە تەرجومەیە ئێ دەخەلت الصفە چوومە ژوورێ سەفەکە ئەو جار چی لێ دێ في أحد الأيام لە یەکێک لە ڕۆژەکان ڕۆژێک لە ڕۆژان چوومە پۆلەکە یان دخلت الفصل چوومە پۆل لێرە ناتوان برێم چوومە پۆلەکە لۆ لێرە پۆلی کە باس کرا ها نەخێر لێ دەرێت چوومە پۆل باشە والسلام ئەوە تەرجمەکەیتی چوومە پۆل بزانە دەکەواتە ئێستا دەخەلتو دیارە ئەمنم باشە ئەزە بابین هەندێک سەریعتری کەین لە برێگەوە هابی پێ ڕاناگەین باشە ها لێتی ئێ زۆر سەر على أية حال بابين سروا لأجد الطلاب يتحدثون بصوت مرتفع دخلت صف لأجد لأجد طلابی أو حتى وجدت طلابی با سیاغەکەی نەگۆڕم لأجد لأجد أجد ئەو لامەکە با بڵێن لامی تەعلیلە ئەجدەکە فعلەکی مضارعە وجد يجد أجد هنيه طلابی يتحدثون بصوت مرتفع ضمائری تێدایە تێدا. ئەجید ئەم لێرە بە ئەجیدو لێ هینمەوە لە بۆی تەڵبەکە لێ تێکەر نەبی. ئەجیدو یعنی چ؟ دیتم، دیتمەوە، وام بینی وەنیە؟ مەسەن دەرم وەجەت خۆی وەجەدە کابرا بەس بە معنە ئەوەکەی بە معنە ئاساییەکەی بە دیتنەوە دەر بۆ زانین شتەکە لێرە بوو. ئاه ئەوە دیتمەوە وەجدت القلم. قەلەمەکەم دیتەوە. نا وەجەدە یعنی کە ببینم مەسە ئەتوو بدینم بە حاڵک دڵم وەجدت ئەحمەدە حەزینە. وجدت احمد حزینا یعنی چێ ئەحمەدم ئەحمەد لێم بزر بووە دیتمەوە ها نا دیتم یعنی لەسەر ئەو حاڵەتە دیتمەوە لەسەر ئەو حاڵەتە دیتم باشە پێی گەیشتم بەو جۆرە لأجد طلابی لۆ ئەوەی قوتا ها ئەجیدە لە بۆ چێ بەکاردێ دەکاتە ئەجیدە چێ دیتیتۆ کو بە چە زین ئەمنم ئافەریم ئەجیدو هەمزەکە لە بۆ چێ دەگەڕێتەوە لە بۆ ئەنا وەنیە وەچی گوتم ئەجیدو ئەذهب ئەشرب ئەرتاح وەنیە هەمووی ئەمنم ئەو شتەی دەکەم ئێ باشە ئەو قوتابیەکانم دەبینمەوە ها لێرە لێ ئەجیدە تا قوتابیەکانم دیتۆ کە چییە طلابی چی پێوێ طلاب یائی مخاطبەی تێدا یائی مخاطبەی وە نییە ئەو یائی مخاطبەی نا نا نسبێ لە بۆ خۆتە ئەی من تەمەلوک ئافرم طلابی ئەو یا ئەی خۆمە وەچی کو دەرم قەلەمی بۆی قوتابیەکانم کە قوتابیەکانم دیتەوە چوومە ناو سەف و قوتابیەکانم دیت یان قوتابەکانم لەسەر و حاڵەتە دیت کە چ بوون طلابی يتحدثون يتحدثون لە چەند دەرێوە ماخین فعلەکی ئەوەلەن ئاوا و نونی پێوێ دەکاتە ئەفعال خمسە لێ گەرێ بەس زین ضم لە ڕووی ضمیرەوە لە بۆ مفرەدە لە بۆ مثەنا لە بۆ جەمعە چییە جەمعە و غائبیان مخاطبە بە چ دەزانی بەیاکەی بەیاکەی دەزانین يتحدثون دەکەواتە طلاب جەمعە یان نا طلاب جەمعە قوتابیەکانم بینی ئێ يتحدثون ئێ بالضبط قسەیان کرد دەکرد لۆ لۆ دەکرد مضارع قسەیان دەکرد قوتابیەکانم بینی بینیەوە لۆ حاڵتی دەکە قسەیان دەکرد بصوت مرتفع. طبعا يتحدثون بەڵام چۆن؟ بصوت ها بە دەنگێکی ئێکی لە بەرەوەی ئەوەیە نەکرێ پێش ناکەم جار دووبارەکەمەوە مرتفع بە دەنگێکی بەرز ئەوەش صفەتەکەیتی باشە بابێ ناديتهم ناديتهم قائلا. دوون ضمیری پێوێ ئەوە مهمە دەکەواتە ئەلێرەوە وردە وردە وەزعەکە چی لێ هات؟ ئاها ها ناديتهم قائلا. ئەوە چایەکی دەوێ؟ ناديتهم. ئەوە ئەسلی فعلەکە چیە ئەگە بین لە ئەوەی لە دووی بگەڕین لە قاموسی؟ نادا. ئافەریم. زائید چ بووە؟ تو. ئافەریم. زائید چ بووە؟ هم. بزانە یعنی ئەگەر بتوانیت بگەیە ئەو مستەوای کە ئەوها شی بکەی و بزانی ضەمیرەکان چن ئەو تەواو زۆر باش بووی بەس ئەگەر مایکت بێورە مەبە بەردەوام بە. بەردەوام بە چییە؟ ئه نادا بڕۆ لە قاموس لێ دەت پێت دەرێ بانگی کرد. نادا نیدائی کرد. نادا باشە لە نیدا نیدا ئەو هاتێ نیدا یان بانگکردن. لە قورئانەش هاتێ نادا؟ إذ نادى ربه نداء خفيا. زكريا کاتێک کە نیدائی خوای کرد. ونادى أصحاب النار أصحاب الجنة. نیە أصحاب الجنة. خەڵکی جەهەنەم کاتێ خەڵکی بەهەشتیان بانگ کرد. نادا بانگکردن. نادا بانگی کرد. تو کێ بانگی کرد؟ ئەمن. نادەی تو. نادەی تو ئەی مامۆستا ئەدوێ نادا ئەوە لۆ دوای لەگەر توەکەی بۆ نادەی هۆلۆ ئەو بابەتەکە لە مسکەت المراد لە خۆت دەتوانیت تەماشاکەی لەبەرەوەی ئەلیفی مەقسوورە ئەو ئەلیفە کورتە دائما دەبتەوە یا ئەسڵەکە یا لۆیە کاتیکە توتەتی دەستە سەرێ یەکسەر دەبتەوە یا هیچ ئەو لاو لای تێدا نییە نادا نادەیت و سەعا. هەوڵیدا، سعیت، رما، رمیت، هەمووی وایە. مادەم بە ئەلیفی کورت کۆتایی پێ دێ، توتەتی بخە سەر یەک سە دەبتۆ یا. خۆ ناتوان برێم ناداتو، ناداتو چییە؟ نادەیتو ئێ هم. تووەکە فاعلە. تو تە تی توما توم تون ئەوانە دائما فاعل 100% هەر کاتێک لە هەر جێکی بن ئەوانە فاعل ئەوانە ئیشەکەیان کردیە. بەڵام هومەکان ئەمن نازانم لە ضەمائیرەکەی وەم گۆت یان نا، یعنی لە بیرم نییە بالضبط. لە ئەڵقەی پوختەکەی تەمشا با بڵێین کە کی کوما ئەجا با تاقەتم نییە بژمێرم کاکە کاکە با ئەو ضەمائیرانەی کە پێت دەرم باشە یا و نایەکە وەچی طلابی طلابونا باشە یا و نایەکە کە بە ئیسمەوە دەنووسین کەوکیەکە کوما و کوم لەگە کون و هەروە هو ها و هما و هم و هم ئەوەندە ضەمیرە ها کە لە پوختەکەی لە چێن دەری بوو لە حەقلی ئیسم و حرفەکەی بوو نییە ئەوەندە ضەمیری لە بۆم ژماردی ئاگەدار بە 12 ضەمیرە یا و نایەکە پێنجی جەماعەتی کا کی کوما کوم کون و پێنجی جەماعەتی هو ها هما هم هن ئەو 12 ضەمیرە ملاحەزەی بنووسە بە ئیسمیەوە بنووسێ دەبتە مضاف ئیلەیهی وەچی طلابی قوتابیەکانم پێش پێویستیش ناکە بزانی دەبتە مضاف ئیلەیهی بەس بۆ ئەوانەی کە اختصاصیان عەرەبیانی هەرچەندە لە بۆ تەڵەبەش بە هەمان شێوە لە دەخیندرێ لە پۆلەکانی لە پۆلی حەفتەوە بەرەو سەرێ لە پۆلی دەشەوە بە تایبەتی لە بابەتی مضاف ئیلەیهی دەیخینن. بەڵام لێرە بەڵامەکەم پێویست بوو. بەڵام ئەو ضەمیرانەی کە تازە پێم گوتی بە ئیسمیەوە بنووسێ دەبتە مضاف الیه وەنیە؟ بە فعلیەوە بنووسێ دەبتە چ؟ مفعول به. تەواو ئەوم باس کرد بۆ نییە؟ ئاه تەواو. هەستم کرد کە باسم نەکرد بی بەس المهم. بە فعلیەوە بنووسێ دەبتە مفعول به. ئەوە جەماعەتی ئەوانە یان نا؟ دەکەواتەوە ضەمائیری چییە؟ نەسبە. خۆ لە ئاجرمێش خوێندیتمان بەس لە ئاجرمێ توانیم بێم ئەوها بەوردی باس کەم ناتوان ئەگەر لە ئاجرمێ بێم باسی ضەمائیر بکەم بەوردی بۆتم کاکە بەس ئەوەندە ضەمائیرەیە ئەوانە ضەمائیری نەسبیان دەێتن بە فعل و بنووسێ دەبتە مفعول به بە کورتی ئه دەکاتە ئێستا ناداکە فعلەکەیە تووەکە ئەمنم کە کردیتم ئەوانن کە بانگ کراینە مفعول بیەکەیە بەرکارەکەیە هوماکێش لە بۆ کێیە؟ یعنی چێ؟ ئەوان دەکەواتە ئەوانم بانگ کرد بزانە با ئەزە بیک ئەوانم بانگ کرد بە کوردی چی لێ دەکەین دەبتە چ؟ بانگم کردن بالضبط بانگم کردن بانگم کردن هەر دەبی ئەوها بکرد نابیرم ئەوانم بانگ کرد لۆ یاڵا هۆکارەکە لۆ دەرم نادەی توهم بانگم کردن ئەوانم بانگ کرد لۆ نارم ئەوانم بانگ کرد وا جوانترە لۆ بە کورترە ڕەحمەت لەبی ئەوە بوو دەمویست ئەگەر بینەریش گەیشت بیتێ باشە چییە؟ ئەلێرە هومەکە ضەمیرەکە متصلە یان منفصلە؟ متصلە. ئێ من لۆ لێرە بیکەمە منفصل برێم ئەوانم بانگ کرد. ئەوان دەبتە من منفصل لە کوردی لێ پێویست ناکە ینی جوان نییە باشە بانگم کردن نادەیتهم جوانە قائلا ئەجا قائلا ئەوە وشەکە یعنی چ یعنی قائلا بانگم کردن و قائلا یعنی چ ئەو لە زمانی عربی زۆر جار هەیە گوتم ماسە خۆ فعل نییە ئێ وایە بەس لە زمانی عەڕەبی بە قەستی خۆ دەمتوانی برێم نادەیت و نادەیتهم ئێ بەس وقلت لهم ونیە دەتوانم یان ناوهای لێ بکەم با دەتوانم باشە با بکەم شان بالضبط وقلت لهم نادەیتم بانگم کرد و وقلت وتم یان وقلت لهم پێیانم گوت بەڵام نا قائلا ناديتم كيف ناديتهم قائلا بالضبط باشە یعنی گوتم بەس ئەوە لە بۆ عربی و ئوسلوبێکی جوانتر و چاکترە. ناديتهم قائلا بانگم کردن و پێیانم گوت أنتم طلاب مميزون. أنتم أنتم یعنی ئێوە ئەها ضمیرەکە منفصلە منیش بە منفصل دایدەنێم ئێوە. طلاب مميزون. طلاب جەمعی طالبە یعنی چ؟ قوتابیان، قوتابیانێک. باشە جارێ تو وشە وشە گوتمان ئێوە قوتابیانێکی مميزون. مميز یعنی چ؟ یعنی تایبەتمەند. مثلا یعنی وەرە تەرجومەی عەرەبی لە بۆ کوردی، من کوردیەکەم چەند سەقەتە. مميز کاکە شتێک یعنی تایبەت بی لەناو ئەوە کە شاز بی، مەسن تەڵبەکی ڕێک و پێک و ئەوە پێدەن مميز. باشە مەکتەبەکانمان هەیە، ئەوەی مەکتەبەکانی کە نمونەی ڕەحمەت لێ نمونەی. باشە مميزون دەکەواتە طلاب مميزون. لۆ نەیگوت طلاب مميز؟ لۆ وێ طلاب جەمعە. ئەوە لە چێن دەرهات؟ لێرەش تەمشاکە لێرە بە ئەو طبعا هو فعل نیە، مميز اسمە. باشە اسمش اسمش جمع مذكر سالم نییە، هەمانە. یعنی سە مثلا دەڵم چ؟ معلم بیکە جەمع، دەیکەی چ؟ معلم جمع معلمون، مميز مميزون، مهندس مهندسون. اسمەکەش جەمع دەکرێ، بەڵێ، بەس ناکرێ، دەکرێ برێ وڵی ئەو واو نونە ئەوە ضەمیرە، ناکریم برم ضەمیرە علامەتی جەمعە. باشە مميز یعنی تایبەت با بڵێن. باشە نمونەی مميزون تایبەتەکان، مميزەکان، نمونەیەکان. باشە ئێستا کولێکی دەمەوە، یاڵا أنتم طلاب مميزون، ئێوە قوتابیانێکی بزانە تایبەتن، نمونەیین. بەو جۆرێ ئێوە قوتابیانێکی نمونەیین یان ئێوە قوتابی نمونەیین، وانە؟ بەڵێ هەردووچیان دەبی. ئەوجا کامیان جوانترەوە با کەسێکی تەقیم کە کە عەرەبی کوردیەکەی زۆر باش بی. فلما هذه الضوضاء؟ فلما لما با بڵێین کورتکراوە نیە، بەس کورتکراوەی چییە؟ لماذا، لما بۆچی، لماذا بۆ. باشە فلما هذه الضوضاء بۆ ئەو بۆچی ئەو هذه چییە؟ ضميرا اسم إشارة ئەوە لە بۆ مێ. هذه الضوضاء، ضوضاء يعني دەنگە دەنگ، مشاوەشی. ئێ باشە ئەو دەنگە دەنگە لو گو تەڵبەی چاکن. باش ئەلێرەوە سێ ضەمیرمان هەبوو. ئێ زۆر چاکە، با بێن بزانین. ئێ نظرت فاطمة وزينب إلى بعضهما وقالتا نحن نتناقش يا أستاذ. چێ چێژ دەرچوو؟ ئاها ئەم دایمەن نمونەی من فاتیمەیە، عائیشەیە، زەینەبە، لەبەر کچەکانی پێم ساسم چ جاریش بم بوو. نظرت فاطمة، نظرت چییە؟ علاماتی تأنیثە، یعنی لە بۆ چێ دەگەڕێتەوە؟ ئەوی چێ؟ مێ. یعنی چیە ضمیرەکە بە عەرەبی؟ خەریک بووم بە ئینگلیزی. ها چیمە؟ هي هي يعني هي نظرت، ئەو نەظەری کرد، سەیری کرد، ئەوە کردیتی. هي نظرت. باشە نظرت فاطمة، فاطمە سەیری کرد، ئێ وزينب، هەروەها زەینەبیش. نظرت فاطمة وزينب إلى بعضهما، سەیری چیان کرد؟ ئاها بعض ئەوە چییە؟ بعض با با نەبادە خەریک برێ و ضادی تەوانیە هەناسە لەگە دێتە دەرێ. إلى بعض باشە هما خۆی همایە، بەس بعضی لەبەر ئەو کەسرێ بۆیتە بعضهما وإلى بعضهما. باشە ئاگدار بن، لە خۆی همایە، بەس لەبەر کەسری ضادەکەی ها ئەکەش چی لاتە بوویتە کەسر. لەبەی زۆر ناخۆشە بەری بعضی هما. بعضی هما قەت بیستیتان بعضهما؟ نەخێر، بعضهما بەڵێ، بەهۆی کەسرەی ضادەکەی. مامۆستا ئەدی ئەو کەسە ئەو بعضە لۆ کەسرێ لەبەی مەجرورە، حرف جەر لە پاشە. ئەدی بعضی إلى بعضی بعض. باشە بعضهما، هماکەش دوانە، چێ و چێنە؟ زەینەب و فاتیمە. دەکاتە نظرت فاطمە و زەینەب الى بعضهما سەیری یەکتریان کرد. هما باشە. ئەها بزانە چییە؟ وقالتا ئاها وقالتا دیارە زۆرمان باس کردوە نییە؟ گۆتیان کێ گۆتی؟ فاتیمە و زەینەب. باشە تەمشە. خۆی لە چ چ پێکهاتە؟ قالە چیکە؟ تای تەنی ساکنە چیکە؟ ئەلیف نییە؟ قالە گوتی بەس ئەو جارەگە تەنی ساکنم پێوە کرد دیارە چێ گۆتیتی ئافرەتە و کەسی گۆتیتی قالت کە ئەلیفیشی ئیثنەینیشم پێوە کرد یعنی چەند کەسن گۆتیتیان دوو کەس دوو کەسەکەش چن مؤنثن فاتمە و زینب وقالتا وقالتا گوتیان ئەدی ئەگە کوڕەشی لەگە بە مەسەن فاتیمە و ئەحمەد بوونە قالا لەبەو کات تاکە نامینێ باشە ئەو کاتی تاکە نە بەرمان گۆ قالا بەس مادەم هەردووکیان مۆنەثن لۆی بزاندرێ کە هەردووکیان مۆنەثن قالتا نحن نحن يعني چ؟ ئێمە نەتەناقەش نحن نەتەناقەش ضمیرەکە لە چییە؟ تەناقەشە تەواو یەک نون فقط نونەکەی نەتەناقەش هەر ئەو نونە لە بۆ چێ دەگەڕێتەوە لە بۆ نەحنوەکە یعنی ئایا دەکرێ بە بێ نەحنوەکە ئەو جملەیە بێ یان نا پرسیارەکە لێردا بێ دەبێ نحن نتناقش نتناقش ئا ئێستا بیکەینەوە کوردی ئێمە مناقەشەی نحن نتناقش یا ئوستاذ با ئەوە شۆ بکەین یا ئوستاذ یان چ یا مامۆستا ئای مامۆستا ئەوە نیدا یا نیدا ئێمە مناقەشە دەکەین مامۆستا مامۆستا ئێمە مناقەشە دەکەین دەتوانین ئێمەکە لا بینیان نە نحنوەکە مامۆستا مناقەشە دەکەین تەواو بەڵام ئەویان جوانترە باشە نحن نتناقش ئێمە مناقەشە دەکەین دەکاتە ئەوەشیان نونەکەیە کە فاعلن باشە زۆر چاکە لە بۆ نحن لەگەڕێتەوە لە فعلی چ فعلی مضارع باشە با بێن بزانین فقلت لهما لهما عليكما أن تنتبها للدرس دەکەواتە پێ دەرێن دەڵێ فەقولت بالضبط مامۆستایەکە دەجێتەوە دەڵێ فەقولت منیش گوتم منیش گوتم لۆ دەرێن منیش تاکە من گوتم قلت له ئەمما فقلت لهما ئەمنیش گوتم یعنی وەکو جوابێک لەبووان ئەمنی فقلت لهما منیش گوتم بەڵام بە چێم گوت؟ لهما بەو دوانە لهما لە بۆ فاتمە و زەینەبی دەگەڕێتەوە فقلت لهما بەو دوانەم گوت باشە بەو دوانەم گوت عليكما علا گوتمان ها لە چەند دەرخمان ئافرین ئەوە لە ئاژومەی خیلمان گوتمان کە دەرین علا مثلا لە یەکێک لە شتەکان بۆ واجب بوونە و نییە وجوب بوونە کە دەرم عليك مثلا شاعر دەرێ عليك بالتأني و نییە عليك بالتأني يعني چ؟ تأني لەسەر خۆ دەبی لەسەر ئاگدار بکە لەسەر خۆبی دەکەواتە عەلەیکوما ئەو کومایە دووبارە لە بۆ چێ دەگەڕێتەوە؟ لە بۆ فاتمە و زەینەب بەس لۆ لێرە لە هوما لۆ لەوێندەر کوما لۆ لێندەر هوما لۆ علا شەر حرف جەڕەوە چیەوە قسەکەم جوانە لێرە لام حرف جەڕیان نا علا چییە حرف جەڕە نا وەڵا نەبووتە فعل ئەوە چییە؟ کاکە بام پێتان برم تەوشە تەرجمەکەی زۆر سهلە فقلت لهما بەو دوانەیانم گۆت لێرە غائبە لێرە غایبە یان ئێستا مەسم لۆ تو دەگێڕمەوە دەڵێم بەو دوانم گوت بەوانم گوت بەوانم گوت ئەلێرە یەکەم جاری بە غایبی خۆ نابی برم فقلت لكما ئەگە برێم فقلت لكما یانی هەر بەو دوانەتانم گوت هەر ئەو دوانەشم لە بۆیان دەگێڕمەوە شتی وا نییە نە مامۆستایەکە وا دەگێڕتەوە فقلت لهما پێیانم گوت ئێ چیانت پێ گوت ئەو جارە ڕوو لە چێ دەکرێ ڕوو لە کچەکان دەکەمەوە عليكما واجبە لەسەرتان. لەسەرتان واجبە. دەکەواتە جارە قسەکە ڕوو لەو دەکەم. أن تنتبها. باشە؟ یا الله ئەوجا تنتبها لە چیەوە هاتیە؟ أن تنتبها للدرس. تنتبها لە انتباهەوە هاتیە. انتباه یان چێ؟ انتباه لە زۆر ئاگدار بوون. زۆر لە زۆر شوێنان دەنووسرێ انتباه. ئاگداری یان ئاگداربوون یان ئاگدار بە مەسەلەن بام انتباه مەسەن لە سیارە گەورەکانی جارواوانە دەنووسێ باشە انتباه ئەو دەبا بە سۆریش بنووسی بە باشە ئەوجا بزانین فعلەکەی چییە؟ یاڵە بزانین ئەم جاری وا هەیە هەندە چەند ئەو هەدەین و حەزم لێ بینەوە ئەسڵەکەی چییە؟ تنتبه ها؟ نا انتبه. انتبه. خۆی وایە ئەسڵەکەی بینیۆس انتبه. ها انتبه. کە دەیکەینە مضارع دەبتە چ؟ بە گێری بڕۆ مسکەت المراد و ئاجڕمی دەبتەوە چ؟ ئانێ ئاها ئەوە ڕەش دەبتەوە. گوتمان ئەگەر هەر لە ڕوباعی خماس و سوداسی بەرەو سەرێ بوو کە دەیکەی مضارع هەمزەکە ڕەش دەبتەوە. ین تە بی هو ئەو ها ئەچێ ئەو ها ئا بیلادیە. ئەو ئاگدار بن ئەو بیلادی ئەو هوی ئەوە نییە کە لە بۆ نێری دەگەڕێتەوە. انتبه ينتبه ينتبه ئاها انتباها ئەوێ مەزڵەرەکەی چاو بکەی. ئەوجا لێرە دەرێت چێ أن تنتبه أن قاعدة فقط دەستە سەر فعلی مضارع دەکات فعلەکە مضارعە. ينتبه تنتبها أولا چی لە بۆ زیاد کرا ئەو تنتبها چی لەگەر ئەوەی فەرق هەیە یا ئەکە بووتە تا ئەوە یەک تەن تە بی چیکە بەها ئەگە بیلادیە چیکە لە بۆ زیاد بووە های تەثنیەکەی های تەثنیەمان هەیە یان ئەلیفی تەثنیە؟ تنتبه. انتبه ينتبه تنتبه. ئەو تاء مەبەستی پێچیە مخاطب. باشە مخاطب لە بۆ چەند کەس؟ لە بۆ دوو. تنتبها. عليكما أن تنتبها للدرس. شما مسوي لە ضمائری لە چێن دەریخینمان بزانم چێ دەزانی بیرکەوە بیرکەوە لە بەروی لە جێیەکی نەبووە برێم تنتبها شتەچکەی لەگەر بووە چێ چێ ئا تنتبهان ونیا تفعلان لە چێن دەرێ لە مخاطبی بڕۆ مخاطبی ئێ لە مخاطبی بڕۆ ضمیرەکانی مخاطبی لە فعلی مضارعەکەی ئێ لە ئەنتوما ئەنتوما تنتبهان ئەو دوانەتان چەند انتباه دەکەن ئاگدار بوون عليكما أن تنتبها ئاگدار بن یانەوەتە با بڵین ئەوە بزرکەمەوە ئەو لۆی لێ هات کاکە وەرەوە ئەو لا ئێ باشە عليكما أن تنتبها للدرس. واجب واجبە لەسەرتان پێویستە لەسەرتان کە ئاگداری وانەکە بن. ئەو نونە چی لێهات؟ ئەو سەری ئەو سەری گاران گاران ئەو ئەنێ. باشە ئەو ئەنە نونەکە ڕەش کرد ئەو نونە ڕۆیت و خۆش. باشە عليكم لۆیە تنتبهانە ئاگدار بە. مثلا ئێستا ئەگە بە پرسیار لێم کرد بە ئەو ئەنەی لا بە بە پرسیار بیکەم. بەمەری ئەنگۆ ئاگداری دەرسێ دەبن یاڵە بیکە پرسیار. بزانم ئەو نونە دێتەوە؟ هل أنتما با أنتما کەش بنین لۆی ئاسان بێ. هل أنتما تنتبهان للدرس؟ ئەرێنگۆ ئاگاتان لە دەرسێ دەبی؟ هل أنتما وچی تذهبان؟ تذهبان. هل أنتما تذهبان للسوق؟ ها؟ ها؟ کە بە نمونەی سادەترەوە دەکەین مقارنە دەکەین ئاسانتر دەبێ. ئەها ئێ ئەو زەزانیم تنتبهان نونەکە ڕەش بوو. باشە خۆی ئەسلی ضمیرەکە ئاگدار بە. لە تفعلان يفعلان تفعلون يفعلون تفعلين. کامە ئەسلی ضمیرەکەیە؟ نونەکە یان واو ئەلیف و یاەکە؟ واو ئەلیف و یاەکە. ئاگدار بە. چ مامۆستا؟ يفعلان تفعلان أو تنتبهان. یفعلون و تفعلون و تفعلین. یعنی سەبا هەر ئەو نمونەی کاکە بکەینەوە ئەو ئەوێ تنتبهان، ينتبهان، تنتبهون، ينتبهون، تنتبهین لە بۆ مفرد. لێرەدا نونەکە ضەمیر نییە، ئاگەدار بە نون ضەمیر نییە. باشە نون لە بۆ ئیعرابە فقط ئیش پێ نەبی لۆیە لێت تێک نەچی لە ضەمائری کە دەبینی ئەن تنتبها للدرس ئەو چییە؟ مادەم ئەدەواتی نەسب و جەزم بکەوتە پێش فعلەکی مضارعی چ ئەفعال خەمسە نونەکە ڕەش دەبێتەوە. ئەجا ئەگەر ئەوە تێگەیشتەوە قسەی کردم باشە، ئەگەر تێنەگەیشتی لێگەڕێ، لەبەرئەوەی ئەو مستەوایەکی بەرزترە. ئاساییە تێمەگە، یعنی شەرت نیە تو دەرسەک 100% تێبگەی، بە ئەوکان کە تێبگە وردە وردە لەوانەیە بێ نەحوە نەک نەحو کاکە ئوسول فقه ئەتۆ یەکەم جار ئوسول فقه خوێند تخوا تێگەیشتی؟ بە قورئان جیز بووە. من یەکەم جار ئوسول فقم خوێند وام زانی جیزم لۆ دەژمێری، هەر بە جدی حەدیسم دەخیند، هێشتا هەندێک حەدیسەکە باشتر بوو، مصطلح حەدیسم خوێند وام دەزانی جیزم لە خواستن لە ئوسولەکەی وام دەزانی جیزم لە بۆ دەژمێری، لە میراثی نەم دەزانی جیزە یان فستقە، هەر لێ گەڕێ. یەکەم جار بەس ئەو کاتی گچکەش بم هایانی تەمەنم گچکەتر بوو، ئێ بەس دوایە کاتی دووەم جار ئەوانە دەیخینی فەرق دەکا. لۆ یان ئێستا تو مەسەلەن ئاه وەڵا تو هەر دەری لیتی کەچی مساحەش ئا ئەوە مشکلە نییە، ئەتو هەر دەری لیتی مساحە مش دەمگۆ ئێ نەشم دەدیتەوە. باشە على أية حال با بین بزانین مشەوەش مەبن کە نازانن. بینە سەر ئاخر ساخر سە دوور درێژە ئەو چیە و کاکە دەوەرەوە برا. ئه نظر إلي أحمد وهو من أذكى الطلاب وقال لي نحن نناقش موقفا حدث في الساحة يا أستاذي. یەک کۆمەڵ ضمائر تێدا وایە؟ آه لا بس ابتدائية، ابتدائي عادة تێکەر، يعني عادة حتى أكو شش ابتدائي. نظر إلي أحمد، نظر لە بۆچیە؟ فعلەکی سەیری کرد. ها لەبەرەوەی نەظەرەمان هەیە نەظەرەتمان هەیە. نەظەرە کێیە؟ هیەیەک سەیری کردیە، بەس نەظەرە هوەیە. گوتمان هیە و هو ضەمیری بەدیار دەکەوی یەک و ضەمیر ئەوە عەلاماتە، پێشم گوتم گوتم دامنایە بەس عەلاماتە، نەظەرە بە دیار ناکەوێ. ها صلی الله عليه وسلم ەکەم دانابوو نییە، ضەمیر پێوە نییە ئەسڵە. نەظەرە سەیری کرد، چێ؟ هو، هو دەکەواتە ئەو کەسە ئێستاکە هیچ سەیری کردیمە جار نازانم ئەحمەدە چێیە نێرە. ئیلەیە، ئەها ئیلەیە ئاگەدار بی ئەوە بن زۆر جار لی تێکرد لیمان تێکرد. ئیلەیە لە چ پێک هاتیە؟ لە ئیلا لەگەر چیکە یا ئەکا. باش ئەو چۆ لۆ شەدەم ئێ ئیلەیە ئیلا یا ئیلا یعنی سەیرکردن، سەیری کەسەکەی کە باشە یا ئەکەش چێ لە بۆ منە دەکاتە نەظەرە ئیلەیە سەیری منی کرد. باشە سەیری منی کرد. ئەگەر یاکەی بگۆڕین بیکەینە نا دەبتە چ؟ دەبتە نەظەرە ئیلەینا، نەظەرە ئیلەینا سەیری ئێمەی کرد. لۆ ئەوم گۆڕی لۆی بۆتان بە دیار کەوی ئەو شەدێ چی لێ هات. ئیلەیە ئیلەینا لۆ لێرە شەدەی پێوە نیە، لۆ لێرە شەدەی پێوێ؟ لەبەر ئەوەی ئەو ئەلیفە ئەلیفی مەقسوورە گوتمان دەبتۆ چ ضمیر پێ نیە دەبتۆ یا، ئێ ئەوەش یاە دەبتە دوویا، ئێ دوویاکەش خۆ ناکرێ ها بنووسم، ئەها بنووسم ئیلەی یا شتی وا هەیە ئیلەی یە هەر بەخۆی دەغم دەبی. ئەوە لە چێ دەیخینین؟ ناوەڵا لە مسکەتم ڕاستێ لە سەرفی یەک نەزانین لە گەرم نەبووی. ئێ هەندەم شت تێکەر و پێکەر کردێ جارێ ما ڕاستێ بابە ئەوەی بێتە سەری بەلاوە. زەبت کە زەبت کە. نظر إلي سەیری کردم، کێ ئەوەی کە سەیری کردیمە؟ فاعلەکەی ئەحمەد. ئەگەر پێشتر ئەحمەد باس کرابە ئەگەر پێویستی دەکرد باسی کەمەوە؟ نا. نظر إلي. پێشتر ئەگە قسەکە لەسەوی بایە، بەس ئێستا ئەگە بمگوت با بۆ نمونە فاتیمە و زەینەب سەیری منیان کرد، دەمگوت چ؟ یاڵا. بالضبط. وەچی قالەتە نظرت مێیە دوونە نظرتا، یەکسەر دەمزان پێش پێویستی دەکرد بڵێم نظرتا إلي فاطمة وزينب. پێشتر باسم کردیە، یعنی ئاسان درێژە بوو، هەر ناشرینیشە. نا نظرتا إلي سەیری منیان کرد دوانە، بێ پێشتر شەر قسەم لەگەوان کردیە، بەڵام لێرە نظر إلي أحمد، ئەحمد سەیری منی کرد، دەکاتە ضمیری هو، ضمیری یا ئەو دوو ضمیر ئەحمد ژناوە وهو هێشتا باسی چێ ئەحمد، لەبەر ئەو بە هێشتا باسی ئەحمد دەکەم. ئەحمد سەیری منی کرد کە ئەو من أذكى الطلاب. من أذكى، من لە بۆ تەبعیضە، ئەوە لە چەندە دەیخینین کە نایخینین؟ عمل الآمل أو في شرح وإعراب 100 عامل عامل الجرجاني، مینەکە لە بۆ تەبعیضە، لە بۆ یعنی کە بەشەکە لە یعنی یەکەکە لە زیرەکترین تەڵەبەکان، باشە، وهو ئەویش یەکەکە لە زیرەکترین قوتابیەکان. ئەها من بۆ چ یەکێک ئولۆ لەبەروی مینەکە لێرە بە معنای تەبعیض بێ، یعنی بەشێکە لەو قوتابزیە، یەکێکە لیان یان لە زیرەکترین قوتابیەکانە، باشە، بەو جۆرە أذكى. وقال چێ جارە؟ ئافەرین. قال لي پێمی گوت. قال لي دەکاتە ئەوەی کە گۆتیتی هوەیە، هوەش لێرە چێمان هەیە؟ ئەحمەدمان هەیە. ئەو بە منی گوت، ئەو بە منی گوت. بلو بە منەکە چێندەرە لی بە لامەکە با برین بە بە ئەوەی کەین ئێعرا ئەوەی تەرجمەکەین یەکەشە. وقال لي پێمی گوت، پێمی گوت یان بە منی گوت، جا نازانم پێمی گوت یان بە منی گوت کامیان پێمی گوت، لەبەرەوەی شەم متصلە. پێمی گوت نحن ئێمە، دەکاتە ئێمە لەگەر چێتی نحن ئێمە بەخۆشی و ئەو دوو کچەش و تەڵەبەکان عامە ها کە گۆتی چوومە ژوورێ و هەرایە. نناقش موقفا، نناقش دووبارە چییە؟ بالضبط، مناقشە دەکەین. ئەها نحن نناقش لەبری فعلەکە مضارعە نونی پێوێ، ئێمە مناقشە دەکەین. موقفا مناقشەی چی دەکەین؟ موقفێک، ئەمەش موقف. ئەها تووشی موقفێکی ناخۆش بوو نییە؟ بالضبط حاڵەتێک، بالضبط حاڵەتێک. نحن مناقشەی حاڵەتێک دەکەین. حدثە، حدث يعني سي ئەمە جرن حدث ڕوویدا. ئەها ڕوویدا فعل ماضیە. یەک دوو چ ضەمیرەکە هو لۆ لە بۆ چێ دەگەڕێتەوە؟ ئەو حدثەی ڕوویدا چ ڕوویدا؟ چ ڕوویدا؟ ڕووداوەکە چی آخر؟ ئەو موقفەیە. نناقش موقفا موقفێک مناقەشە دەکەین، حاڵەتێک مناقەشە دەکەین ڕووی داوە. چێ ڕووی دایە؟ هەر موقفەکەیە. موقفەکە چییە؟ مذەکەرە. لێ دەنی چ؟ حدث. باش ئەوەی دەگۆڕم، دەرم ناقش حالة حدثت. بزانە لۆ گۆڕا کا فاعلی مؤنث لە پاشەوی نییە. ئەدی ئەوە ئەخۆ ئەمە بەستم حدثە چ ڕوویدا؟ ئەو حاڵەتەیە لۆ مؤنثە دەبینم حدثت، ئەی موقف مذكرة حدثە. باش حدث في الساحة لە کوێ ڕوویداوە؟ لە ساحەکەیدا. ئێ یا ئوستادی مامۆستایەکەم ئەوە بەس سلاید یەکەم. ئەی قورمان بەسەر ئەو ڕووداوە چ بی؟ ئێ دەرسم فی الئەمانە، دەرسەکە لە ئەمانەتی دەبی چ بی؟ ئێ لەوانەیە وەڵاو چیڕۆکەی بکەینە دوو بەش، لەبەرەوەی بەڕاستی دوور و درێژە. ئەوە گۆتت بەوەی نە ئێ باشە، لەبەرەوەی بەڕاستی دوور و درێژە ئەوەکە، یعنی تطبیقاتەکە ئەگە ئەو هاش نەبی ئەمە لۆ کردمە چیڕۆک نەس بۆی جار وات و بە جملێک ئەها دردای ناخواتەوە، نازانین چیڕۆکەکە چییە، ئەو فعلە لۆ چێ دەگەڕێتەوە، نازانم چ جملە جملە لە بۆ سەرەتا باشە، ئەمما دواتر دەیوێ سەر مستەوای زیاتر. باشە با بێین بزانین. سألته وما هذا وما هو هذا الموقف يا أحمد؟ أجابني. أنت تعرف يا أستاذي إيه؟ سألته. چەند ضمیر پێ؟ دوو. لەبەرەوەی لە چ پێکاتە؟ بالضبط. خۆی لە سأل، سأل یعنی چ؟ پرسی یان داوای کرد. ئاگدار بە خۆی کە کامیان ئەسڵە لە سەئەلەیدا داوای کرد یان پرسی؟ داوای کرد. لەبەرەوەی کە پرسیار کە تو سەئەلە دەکەی داوای وەڵام دەکەی. لۆی دەرێ سألت الله یعنی چ؟ سألت الله پرسیارم لە خوای کرد یان لە خوام داوا کرد؟ لە خوام لە داوا کرد. باشە مەسەلەن دەرێم سألني حاجة، سألني حاجة یعنی چ؟ داوای شتێکی لێکردن. لە ئەسڵ لە سەئەلەیدا داواکردنە، بەڵام کە لە سوئال و حتا سوئال یعنی پرسیار نییە، یعنی داواکردن. باشە سأل زائد تو زائد هو دەکەواتە پرسیاری کرد چێ ئەمن تو پرسیارم کرد ئێ لە چێ لەو هو چەند کەسە یەکە نێرە مێ نێرە دەکاتە چێ یەک کەسی نێر هەر ئەحمەدەکەی سألته یعنی ئەگەر بیکەوە ئەو ها ئەکەی بیکەوە ئەوە چییە؟ دەبتۆ بیکەوە ئیسم دەبتۆ سألت أحمد پرسیارم لە ئەحمەد کرد. بالضبط. توەکەشە یعنی بەس ناکرێ بری سأل أنا أحمد هەر حای دەست نابیشتیوە. سألت أحمد پرسیارم لە ئەحمەد کرد. سألت پرسیارم لێ کرد. وما هو هذا الموقف؟ وما هو ئەوە چییە ئەو موقفە؟ ئەوە چییە ئەو موقفە؟ دەمانتوانی یەکێک لەو چوارەی ڕەشکەینەوە بزان دەزانین کامێ. وما هو ئەوە چییە؟ ئەوە چییە ئەو ئەوە ئەو ضەمیرەکە هذاکەش ئەو موقفە یەکەچان لە بڕەشکەوە کە معناکەش بمینێتەوە. با احتیاجە دەبی بەس دەرم قلشم لە بۆ ڕەشکەوە هەر دەبی. وما هو الموقف بالضبط. بەڵام کامیان جوانتر ڕەشکەوە؟ هوەکە. وما هذا الموقف ئەو موقفە چییە؟ بەڵام لۆ هینایتمۆ من پێویستم بە چییە؟ ضمائرە بە قسوی نایتمۆ. باشە ئاها دووبارە شتێکم لە بۆ بکە. موقفم لە بۆ دەکەینەوە الحالە. باشە يلا وما تەواوە وما هي کورە هیەکەم دەویست ڕەحمەتت لێ بیت تێکچوو تەواوەکەشم گوت وما هي هذه ئەتو چوی هذێکە لە بۆ منەوە کرد یەکسەر وما هي هذه الحالة ها ما دام موقفك گۆڕا وما هي هذه الحالة يا أحمد أي أحمد أجابني ئەوە چییە؟ ئەجابە ینی جوابی دایەوە. ئەجابە یەکە ینی من ئەدی نونەکە بە چ بزانم ئەو یا ئاهی ئیسم نییە هی فعلە؟ گوتمان یائی ئیسم و فعلی لە شتێکی جیا دەکرێت. یعنی مثلا برم کاکە ئەجابەنی هەم جار بە قەلەمم گرتێت بۆی هەر قەلەم لەدەست بووە قەلەمی. باشە ئەو یا ئەو لەگەڵ یا ئەف بە چ یا ئەی کە بە فعلیەوە دەنووسێ دەبتە مەفعول بهی 100% چی پێوێ؟ نونی وقای پێوێ. ئەو یا ئەبە بێ نونی وقایە. قەلەمی کتابی بەیتی زەوجی ئەخی ئومی دەرسی محفەظەتی هەمووی یا ئەبەس. ئەمما ئەوەی بە دەبتە مەفعول بهی ئەجابەنی طردنی مثلا سألني إلى آخر مثلا وانیە ئەکەلەنی خواردنی. باشە ئەگە خواردنەکە قسەی بکات نارێت نێکورە مەسە نارێ کابرا هەندەی گوت خۆ خۆ منی خوارد وانیە ئەکەلەنی ئەجابە خۆ من باز ناتوان برم ئەجابەی یان ئەجابی ناتوان جوان نییە لێ ئەو نونی وقای لۆی لەبەری ئەو یا ئا ئەو نونی وقای نونی نقابە ئەو یا ئا لۆی ڕاستەوخۆ بەگە ئەو ئاجابەی نەکەی دەبی نونی نقابمان دەوێت نونی وقایمان دەوێت. باشە لۆی پارێزگاری لێ بکە لەوە لەبەری لەفزەکەی زۆر ناشرین دەبی ئەجابەنی. ئاها. دەکەواتە ئەجابە کێ ئەجابەی کرد؟ هیچ ضمیرێکی پێوە نییە. ئەها لەبەرەی لۆ هو هیچ ضمیر وەردەگری هیچ ئەوەک پێوە دەنووسێ لۆیە هوەیە ئەو هوەیە ئێستا لە ناو ئێرەیە بەس دیار نییە لۆیە پێی دەرێن ضمیری مستتر. باسم نەکرد دیار نییە بەس ئەوەندە هو و هي ضمیرە چنە مستترن. ئەجابە هو یعنی ئەجابە هو بەس بە دیار ناکەوی ضمیرێکی متصلمان نییە لە بۆ هوەی نیتمان. هەمووی دەرێن کاکە سأل أجاب ذهب كتب هەموو هەر هوەی هوەکە لە ناو خۆی. ڕۆی ڕۆیشت مثلا ڕۆی نیە خوارد نیە باسا گەوری کە بۆ خۆم دەک بەکاریم خواردم خوارد مثلا ئیلاخ وەزم لە کوردیش خواردی ششوە المهم زۆر باش نازانم. ئەجابەنی ئەو وەڵامی منی داو یا ئەکە دەبتە چ؟ مفعول به. گوتمان یا و نا و هو ها و هما و هم و هون و کا و کی و کما و کوم و کون. ئەو 12 ضمیرە بە فعلیەوە بنووسێ دەبتە مضا ئەوە مفعول به. کبەرکە أنت. ئەجا چی قسان دەکا؟ إجابني أحمد. چی مامۆستا؟ ئەحمەد جارە قسان دەکا. ئەحمەد گوتم پرسیارم لەو کردیە پرسیارم لێ کردیە. ئەوجا ئەجابنی جوابی دامەوە أنت تعرف يا أستاذي. تۆ تعریف. ئەو تعریفە گوتمان هي و ئەنتەوە چێکە لە مضارعیان نا ویان نا بەبیرتە ئێستا لە بۆ ئەنتیان لە بۆ هي ئێستا دیارە. تۆ هەموو ئاشکرا بوو؟ screenshot ە چی بکەین؟ ئەها أنت تعرف. دەکەواتە لێ تەڵەبە گوتێ مامۆستا ئەمە کولێکیکینەوە بە مەوقیفی یانی لە ناو جملەی شتێکی ئەوها نایەی کە زۆر مصیبەت بی. أنت تعرف تۆ دەزانی مامۆستا؟ ئەی مامۆستا بزانین چییە؟ بزانین چ زانین؟ أن محفظتك. ئەو هەموو بەس بەلە بۆ محفظەیە. ئەهو ئەدی نەمان گوت درس في الأمانة. أن محفظتك. چەند ضمیری تێدایە؟ تەوکە وەنیە؟ ئافەرین دەست خۆش دەست خۆش هەر بژی. محفظة زائد تا زائد ك. تەواو کادە لە بۆ معناکە؟ محفظة لا محفظة. پەشیمان بێەوە؟ کورە کاکەوە ئیسمە قوربانی خوا دەمەوە محفظەیە. نا ئەوە تۆوان تاقی دەکەیەوە جماعەتی ئۆنلاین تاقی محفظة ئەوە تائی خۆیتی محفظة یعنی محفظة مەژەی محفظة. زائد کە ئێستا لەبەرەوەی بیکەی فعل. محفظة یعنی چه؟ یعنی حفظە ئەوجە تاەکە ئەم ئەتوو کردیتت کافەکە کو دەبیەوە محفظەتەکە یعنی ئەتوو خۆت حفظ نازم تێگرسی لێ گەڕێ. بەس مامۆستا دی لۆ ئەو های لێ هاتیە دیارە یعنی ئەگەر تائی خڕ تائی مدەوەرە تەبیعەتی وایە تو هەر شتێکی پێوە بنێی چی لێ دێ؟ یەکسەر دەبتەوە. باشە؟ یعنی شکلی تاکە لە تائی مدەوەرە و مربوطە دەبتە تائی مفتوحە. مە تائی مفتوحەمان هەیە کراوێ هەن بۆی هەر لۆیە پێی دێن تائی مربوطە ڕەبتە. لۆ ڕەبتە بە وشەی پێشە خۆی ڕەبتە یان پێکەوە ڕەبتە. تائی طویلەمان هەیە یان پێی دێن تائی مفتوحە ها؟ ئەو تائی ئەوەکەی کات کە ئەوها دەبتەوە دوو نقطەکە لە ناوی دەبی ئەو پێی دێن تائی مفتوحە. باشە؟ وەچی گوڵەچی کە دەبتەوە. باشە؟ ئەوجا ئەوە گوڵە نەبووەکەیە کە دەبتە تاچی کراوە ئەو های لێ دێ مەسەلەن ئەوە دەبتە گوڵە کراوەکە. محفظەتەکە. ناتوانانی ناکرێت و ئەوها پێکەوە بی. شتی وا دەبی؟ نابی. باشە؟ لەوە ئەوە تائی مفتوحە دەبتە تائی مفتوحە یان پێ دێن تائی چ؟ طویلە. باشە؟ ئەوەش دوو ناوی هەیە تائی مەربوطە و تائی مدەوەرە. ئەها تائی مدەوەران تائی خڕ. تائی مفتوحەش تائی کراوەیە. دەکاتەوانیان یە مصطلحاتانە بزانن ئەیبینێ. باشە إن محفظتك کە محفظەکەی تو سقطت. سقطت یعنی چ؟ کەوت. کێ کەوت؟ محفەظەکە کەوت. ئەها ها محفەظەکە لێرە نارم فاعلە لە ڕووی ئیعراب بۆ بەس ئەو کەوتیە. باشە فعلەکە درایتە پاڵ ئەو. سقطت هي مادەم تای تەنی ساکنەی پێوێ چییە؟ هیە. لۆ هیە محفەظە چییە؟ مؤنث نیە باشە لێ درم سقط سقط يعني کەوت تای تەنی ساکن سقطت. ئەگەر محفەظە نەبوایە هاتف بووە. هاتف دەزانین چی؟ موبایل. دەمانگۆ چ؟ ئەنە هاتفەکە. ئەنە هاتفەکە سقط بە تەجویدەوە سقط في الساحة. ئەو کات دەمگۆ سقط دەبێ هاتف نێرە. ئەمما محفظە مێ دەبێ تای تانی ساکنەی پێوێ تای تانی ساکنە تای مەربوطە. ئێ کاکۆ غەڵەتان دەکەم لۆم ڕاستکەوە قوربانی خوا پێغەمبەر. غەڵەتەکان توش ئەو هەیە؟ بزانە لۆ هاری هەر دەباری. ئێ باشە. في الساحة وأنت ئەی ئەی ئەوە چیە بە مامۆستای گوت أنت لەگەڵ مامۆستای تێوە وأنت يا سارة وجدتها أليس كذلك؟ ئەوە ڕووی گۆڕی ڕووی قسەکەی گۆڕی. فارزە هەیە. وأنت يا سارة أجاوها ڕووی لە مامۆستا بوو أنت تعرف يا أستاذ أن محفظتك سقطت منك في الساحة وأنت يا سارة وجدتها أليس كذلك؟ أها وانيا كيف فكر ها؟ أها ئێ باشە. وأنت تۆ تۆی کرد یا سارە ئەی سارە تۆ سارە وجدتها چەند ضەمیرە؟ لۆ وجدتها نەبوو؟ کاکە فعلەکە چییە؟ و بە میسری بە میسری بە میسری لۆم خیلۆ وەگەدە چییە؟ تەنیسی ساکنی وە نییە؟ بەس لۆ بوتە کەسرە لەبەر هیەکەی وە نییە؟ هاکەی و بەس برێوەیە وجدتها وەنە وجدتها یان چیەوە کە تە لە بۆ ئەتوی کوڕە کاتە کا کاتە ئێستا دەرێ کاکە ڕووی لە سارەی کردیە قوربانی خوات بم سارە نێرە مێیە مێیە ئەگە برێم ئەتو ئیشەکەت کردیە چ بەکاردەینم تی بەکار ناینم ئەدی ئێستا لە بۆ خۆم بدێم وجدتها یان من دۆزیمەوە بە تو برێم ئەتو ئەحمەد دیت تۆ دەرێم چێ؟ یعنی ئەو ها لە بۆ مەحفەظەکەیە. ئەتو ئەو ئەوە جوان بوو ئەو ها لە بۆ مەحفەظەکەیە ئەوە تێهینایەوە بەس وەرە ئەوەی تێبینە وەرە. ئەوە دەکەیە تی. ئاها دەکەواتە ئەگەر ئەمەم بمدیتبایەتەوە مەحفەظەکەم بدیتبایەتەوە دەمگۆ وەجدتها ئەگەر ئەتو بدیتبایەتەوە دەرم چێ؟ وجدتها ئەدی ئەگەر سارا بیدینتەوە وجدتها کو دەمگوت بەس چیە لەبەرەوەی دوو ضەمیر تێکرد بۆ ڕاستن کابرا لێی تێک دەچی لێ مەسەن برێم چ پێ دەرێن ئێستا ئەو ضەمیرەی کاکە بکەوە ئیسم ها لە بۆ مێیان نە لە بۆ مێیان نە مێ لە جێی چێ بەکار هاتیە تەواو المحفظە باشە المحفظە ما بیکەمە تا یاڵە ئەو تا ئەژ ڕەشکەینەوە هەتا حەیامان نەچووە تازە چوو چ نییە ئەوە فێربوونە وجدتی یاڵە لە بۆم کۆ ضمیر وأنت يا سارة دەی وجدتی المحفظة تخوا ئەوها ئاسان بوو یان نا؟ ئەوها زۆر ئاسان بوو. وأنت يا سارة وجدتی وجدتی المحفظة ئەتوش سارە محفظەکەت دیتەوە. باشە بەس ئەوە زمانی عەرەبی بابە خۆ زمانی کوردی نیە. والله با پێت بڵێم تۆ بە خۆیان ئەوانەی کە مستەوایان بەرزە دەزانن ئەو مەقسەد چییە. زۆر ئاسانە یانی یە نەسەکی قورسم نەینایتەوە یعنی با نەسەکی کتابەکی قەدیم بینینەوە نەسەکی کتابەکی قەدیم کاتە فقیەکان ئەو ضمیرە لە بۆ چێ دەگەڕێتەوە؟ وەرە لۆیە تو دەبی یعنی ورد بی. ئەوزا ئەوە لە خۆیان بە ئەوەی کە مستەوانەی بڕی با لە خۆی بڕوا تطبیقات بکات، پێویست ناکەم بێم تطبیقات بە مستەوای سێ بکەم. باشە وەجەتی ها لێ محفەظە ناینم لۆ چ پێویست پێ ضمیر هەیە پێشتر باس کرا یان نا؟ پێویست ناکەم لەم جارێ بێم ئیسمی باس کەم، ئەدی ضمیرم لۆ چییە؟ هەموو جارێ برێم محفەظەکەت کەت سارا محفەظەکەت دیتەوە؟ نا محفەظەکەت کەوت و سارا دیتەوە. ئێ چ دیتەوە؟ محفەظەکە پێشتر باس کرا. وانتی یا سارا وەجەتیها دەکەواتە وەجەدە فعلەکەی تیەکە فاعلەکەی هاکە چییە؟ ها بە فعل و نووسا دەبتە چ؟ مفعول به، دەبتە مفعول به محفظته. باشە أليس كذلك؟ وەنیە ئەدی؟ ئەها أليس كذلك جوابەکەی بە چ دەبی؟ نعم ولا وەنیە؟ غلط. أليس كذلك تەمشاکە ئەگەر برێی نعم یعنی نەخێر، ئەگەر برێی لا یعنی بەڵێ. چ مامۆستا ئەوانەی کە دەزانن مەسەلەکە دەزان، بەس ئەوانەی کە نازانن با پێیان برێم. هەر پرسیارێک بە نەفی بوو، چ پرسیارێک بە چ بوو؟ بە نەفی. لەیسە چییە؟ نەفیە نە نییە؟ ئەلەیسە ئەیوانیە. ئەگەر تو برێی ئەیوانیە برێی بەڵێ یعنی وانیە. ئەدی مێسەم دەرم ئەدی وانیە، ئەچوو برێی بەڵێ یعنی چ؟ یعنی بەڵێ وانیە. برێم نەخێر یعنی وایە. ئەدی وانیە دەری نە. دووبارە یعنی مەبەستی وەی وایە وانیە. دەکەواتە بە بەڵێ و نەخێر جوان نییە سەن جواب دانەوەکە. چ برێم؟ لێرەدا لە بۆ جوابی ئەلەیسە لە جیاتی نەعمی دەبی برێی بەلا، لە جیاتی لای دەبی برێی کەللا. باشە بەلا و کەللا. باشە لۆیە ئەگە برێم بەڵێ دەبی برێم بەلا، ئەگە برێم نەخێر دەبی برێم کەللا. ئەجاوە کابرایەک بە خێزانەکەی خۆی، خێزانەکەی پرسیاری لێ کرد ئەوە چی نوکتە چی؟ ئافرەتەکە پرسیاری لە پیاوەکەی کرد و ژنەکە لە نەحوی نەدەزانی، بەس پیاوەکە لە نەحوی دەزانی. هەکە گوتمان ئەگە پرسیار بە ئەلەیسە بی ئەتو برێی نەعم یعنی بە چی؟ یعنی چی؟ یعنی نە. برێم ئەدی وە نییە برێی بەڵێ یعنی وە نییە بەڵێ وە نییە. ئەها ئاگادار بن. جا وەتی ژنەکە پرسیاری لە مامۆستاکەی کرد، لە پیاوەکەی کرد، وتی ئەلەست ئەحەب الناس ئیلەیک، ئەدی ئەم خۆشەویستترین کەسی تو نیمە. ئەلەست ئەحەب الناس ئیلەیک، ئەم خۆشەویستی کەس، ئەدی کە خۆشەویستی کەسی تو نیمە. ژنە پیاوەکەش گوتی لۆی درۆیان نەکا خۆی ڕزگار کا ئەوەی کە گوتی نەعم نەعم. خۆی دەبا بیگوتا چ؟ بەلە. گوتی نەعم. زۆر چاکە. ئەوەش ئەلەیسە كذلك ئەیوانیە. دەڵێ نظرت إلى سارة وهي تؤشر برأسها خجلا وقالت نعم. غلطة يعني نا؟ بەڵێ غلطة. باشە وقالت نعم وجدتها. بابين بزاني نظرت إلى سارة. نظرت چه نظري کردیە؟ ئەمن. باشە ئەوزارە چییە ئەم نظرەی کردیە؟ ئۆکەی فاعلەکەی چییە؟ دیارە مامۆستایە. نظرت إلى سارة سەیری سارام کرد. وهي ئەو ئەوی کرد تؤشر تا یان نا؟ تا یعنی ئێستا دیارە تؤشر لە بۆ چێ؟ لە بۆ هەیە یان لە بۆ هۆیە؟ لە بۆ ئەنتێ عەفوەن. لە بۆ کامیانە؟ لە بۆ هەیە دیارە، یان لە مەوقفەکەی بە دیار دەکەوی. لۆ ئێستا وأنت تعرف یا ئوستاذ، ئەو تاء لە بۆ چێ بوو؟ لە بۆ ئەنتە بوو، لە بۆی دیار بوو. حتى ئەنتەشی نەگوتبایە ئەجابنی تعرف یا ئوستاذی، کاکە ئەنتەی هەر لێگەڕێ. باشە هیەش لێگەڕێ خەتی لێدین تەواو نیتمان هەر نیتمان. باشە یعنی لە دوورۆ نازانی کە دێرە دەرێ ئەحمەد ئەجابەنی ئەجابەنی تعرف یا ئوستاذی تعرف یا ئوستاذی. ئێ ئوستاذ دیارە ئەنتەیە مامۆستا تو دەزانی ئەنتەیە. یعنی ئێستا هیەکە ڕەشکەوە وەلی بۆ ئاسانکاری کردیتم. نظرت إلى سارة سەیری سارام کرد. باشە وتؤشر برأسها. برأسها، رأسها، رأسی کێ؟ ئافرەتەکە، ها لە بۆ مؤنثیە، تؤشر بۆ هي وهي تؤشر برأسها، کە ئەو لە حاڵەتێکدا بە جملەکە حالیە کە ئیشارەتی بە چ دەدێ؟ بەسەری. تؤشر ئیشارەتی بەسەری دەیانی چێ؟ ئەوها باشە. تؤشر ئیشارە دەدا بە چی؟ برأسها. رأس لەگەر چ؟ بە ئەو بە چ و چ پێک دێ؟ بە رأس لەگەر چ؟ ها برأس بەسەر ها ی خۆی ئەو. وهي تؤشر برأسها ئەو بەسەری خۆی ئیشارەتی دەکرد. خجلا لۆ بەسەری خۆی ئیشارەتی دەکرد لەبەر چییە؟ خجلا. خجل یانی چ؟ شەرمن، لە بە شەرمەوە. باشە، بە شەرمەوە. خجلا لەبەر شەرمێ. خجلا وقالت خجلا. ئەگی لۆ نەبووە خەجەلەتەن؟ ئەدی سارا مێ نییە؟ با مێ بەس نابێت. لۆ؟ لەبەرئەوە مفعول لأجلهیە، مفعول لأجلی پێویست ناکە تائی دابنێ. خەجەلەن حاڵەتەکە، حاڵەتەکە خەجەلەن. لۆ وای کرد؟ خەجەلەن لەبەر هۆکاری خەجەل. ئەمما برێم ئەو شەرمەزارە، کچەکە شەرمەزارە و کاتی وشەکە دەگۆڕا. ئاگەدار بە ئەو مفعول لأجلیە. ئەوانەی کە پۆلی 12 دەزانن مفعول لأجلیه چییە، یعنی شتێک لە پێناو چێ دەرم بوویتە جوابی لماذا یان نە؟ لماذا تؤشر برأسها؟ خجلا. خجلا یعنی لەبەر شەرمەزاری، لەبەر شەرمن. باشە، ئەمما ئەگەر بمگوت بە ئەو شەرمەزارە دەمانگوت خەجولەتەن. باشە. وقالت گوتی، چی گوتی؟ ئەو، ئەوی مؤنث. قالت نعم. نعم لێرە غەڵەتە یان نا؟ لۆ غەڵەتە؟ ئەگەر غەڵەت بی لۆ غەڵەتە؟ لەبەرو جوابی ئەلیسێ دەبی بمان گوت پاچێ بەلا وەنیە؟ بەلا وەجدتها. بەڵام دەشکرێ دابندرێ. لۆ؟ لەبەرئ من فعلم لە دوای هاتیە، یعنی لێت تێکەر نابی. ئێستا ئەوە بە بتگوت پاتمشە بیگوت پا ئەلەیسە كذلك؟ سارە بیگوت پا نعم. غەڵەتە یان نە؟ غەڵەتە. بەس دەڵێ چێ؟ نعم وجدتها، بەڵێ دۆزیمەوە. ئەدی وانییە؟ دەرێ بەڵێ بەڵێ دۆزیمەوە. لێرە تێکەربوون دروست نابی. باشە، تێکەربوون دروست نابی لۆیە. بەڵێ وە نییە، دەرێ دووە نییە، دەرێ بەڵێ یعنی وە نییە. بەڵام ئەلێرە مادام نەعمەکە بە تەنیا نیە فعلەکەی لەگەرە ئیسباتی ئیشەکەی دەکا قەینا. بەڵام هەر لەگەرەوەشدا بگومان گۆت پاچ بەلە وەجدتوها. باشە، وەجدتها، وەجدتها چێ دۆزیەوە؟ تو یعنی چێ؟ ئەمن. ئەمن وەجدتو، وەجد تو ئاوە شێرە ئەو لۆ ئێ تو دووبارە چ ها ئەوجار وەجدتها وەجدتها ئەتو دیتەوە سارە، ئەوجار دێ چ سار دەرێ ئەمن دیتمەوە وەجدتها. توەکە گوتمان نێر بیمێ بم چوزانم ئەنە وەنیە؟ هایەکەش بۆ چییە؟ محفظەکە. وجدتها پێش ناکە برێم وجدت المحفظة نعم وجدت المحفظة نعم وجدتها. باشە، زۆر چاکە. باشە، بین بزانین. التفت إلى طالباتي وقلت. لێرە التفت چی هەیە؟ شەدە. دەبی چ بێ؟ ئەوە لۆ شەدە هەیە؟ تو قەت تو دیتیە بری التفت تو؟ هەر گوتم قلت، نەگوتی قلت بە شەدە. لۆ لۆوە ئیلا دەبی چ بی؟ تا ئەچی لە کۆتایی بی بەخۆی خۆی بالضبط تێکی بیاری التفت. نەچی برێ التفت ئەوە تایە لە بۆت ئەنتە التفت بەخۆی التفت خۆ ناتوانانی برێ عفوا نقطەکەم برێ التفە التفە نیە ها التفت خۆی ئەسڵەکەی لەفەتەیە لەفەتە. لەفەتە یعنی لەفەتە انتباه، یعنی شتە یعنی سەرنج ڕاکێشی وە بکەی ئاوڕ لێ ئەوها، لەفەتە انتباهی. التفت یعنی چی؟ باشە التفت یعنی چی؟ ئاوڕ داوە. ئەها لە چێن دەر باسم کرد بەبیرت دێ؟ بزان بەبیر دێ؟ لە سەرفی گوتم ئوسلوبی التفات لە قورئان، ئوسلوبی ئاوڕدانەوە کە گوتم ضمیرێکی باسەکە دواتر التفات دەکات لەو ضمیرە چکە التفات. باشە التفتە، التفتە بە ئاوڕی دایەوە، بە چێ ئاوڕی دایتەوە؟ تو ئەمنم التفاتم کردیا. ئێ ئەو دوو تووە کۆت دەکرێ برێم التفتت، التفتت جوانە؟ جوان نییە. دەرێم چێ؟ التفت، ئیدغام دەکەم. التفت إلى طالباتي، طالبات یعنی چ؟ قوتابیە نێر یان مێ؟ قوتابیە مێکان لە بەرەوەی طالبات، طالباتە لە بەرەوەی بەکاریشم لێی نابوو. یعنی لێ لە چیرۆکەی گا تەماشام دەکرد بیکەمە التفت إلى طلابی، طلبەکانم بەکاری نابوو یان نا؟ بەکار نابوو دوو سێ جار. نا باش جۆکە بگۆڕێ. التفت إلى طالباتي، ئاوڕی کچەکانم دا، دیارە مەسەن کو لە مەکتەبی دوو ڕێز کچە، دوو ڕێز کوڕە دادەنیشن ونیە، ئاوڕی کچەکانم داوە. التفت إلى طالباتي لە بۆ قوتابی کچەکانم، وقلت گوتم أنتن، لۆیش کردمە ئەوە لۆی ضمیری تێکەویە. ئەو چیرۆکە باوەڕکە چەندم دەستکاری کردیە تاکو زۆرترین ضمیر لە خۆ بگری. باشە أنتن ئێوەی کچ، تعرفنە ئێگە ئەو هانە با ئەم بەچێ نونی نووسێ لە جێ پێیاکەم وەنیە؟ ئەوە لۆ تەمشای کچە کوڕەکانی نەکرد دواتر کچکۆکە نا. لۆ ئەوان ناکەی مەسەلەکە تەنها لە بۆ ضەمائیرە دەبی جاری وایە هەندەی ئەوە بکەی گەر نا لۆی بتەوێ هەموو ضەمیرێکی تێدا بینی نەسەشی زۆر درێژ بینی مەجبوریم کورت ئەو کورتشم کردو بەخۆی. ئەوجا ئەوها أنتن ئێوەی کچ، تعرفنە، تعرفنە لە چ پێکاتیە؟ تاءەکەی چی؟ مضارعەکەی لە بۆ مخاطبە یان نا؟ عرفەکە چییە؟ فعل ماضیەکەی چی؟ چون چی کەشمان هەیە؟ نونی نسوە، نونی ژنان. عرفە زانی، تعرف دەزانی، تعرفنە ئێوە دەزانن. أنتن تعرفن ئێوە دەزانن. ماذا نعرف؟ أهمية أو شو لو أهميتي. أنتن تعرفن أهمية الأمانة. ئەوە غەڵەتە ئاگادار بن. لەبەروی لۆ بزانم لۆ دەست غەڵەتە دێ ئەو غەڵەتم کردی بە خۆم غەڵەتم کردی ئەوە چاوم زەق بۆ کە دیتم کەسرێ بەس لۆ یاڵە ها کو دەبی ئەوە ئەگە ئێسا و کەسرێ گوتمان بە چ حاڵەتێک دەبەتە کەسرە دێ لە چ حاڵ یا حەڕی لە جەر لێ شوێن حرف جەر لە پێشە نا ئەوە یەک یان دەبتە بچ مضاف إليه تخواکەی قەدیتت مضاف إليه مضافەکەی فعل بی شتی وا هەیە لە قاموسی کوڕی عەرزی شتی وا نییە. ئێ مضاف کو دەبی فعل بی هەوار نییە. ئێ ئیسمەکی دیکەی لە پێش هاتیە وەصفی بکە دەکاتە چێ؟ ئەوە مەفعول به هەیە. چ دەزانن چ؟ ئەها چ دەزانن؟ ئەنتونە تعریفنە ئێوە دەزانن، ئێوە فاعلەکەن دەزانن. ئێ چ دەزانن؟ ئەهەمیەکە، گرنگەکە. گرنگەکە دەبتە چ؟ مفعول به، مفعول به و دەبی منصوب بی. ئەوجا أهمية الأمانة گرنگی یا ئیدانە پاڵ دەبی گوتمان مضاف مضاف إليه لە کوردی چیە؟ دانە پاڵە. گرنگی ئەمانەت لۆیە ئێستا ئەوان کەسرەیە حەق خۆیتی یان نا؟ مضاف إليه حەق خۆیتی، مضاف إليه مجرورە حرف جەری لە پێش نییە واسمەکەی پێشە خۆی تەنوین و الف لام پێوە نییە والسلام و مضاف مضاف إليه تەواو ئاسان. ئەوە مراجعەی مضاف إليهشمان کردەوە. أنتن تعرفن أهمية الأمانة ئێوە دەزانن کە گرنگی ئەمانەتیە. ثم دواتر قلت للجميع ئەوجا ئێوە گرنگی ئەمانەت دەزانن چییە؟ ثم قلت للجميع دواتر بە هەمویانم گوت، بە هەمویانم گوت. ئەها ئوسلوبی عەڕەبی فەرقی هەیە لەگەڵ ئوسلوبی کوردی، جارەکانی دیش باسم کرد. ئێستا ئەگەر بە کوردی بیکەوە تەرجومەی کەلیمەی بکەوە. ثم دواتر قلت گوتم للجميع بە هەمووان، دواتر گوتم بە هەمووان. کوردی ئەمە وها دەرین؟ دواتر گوتم بە هەمووان نا ئەمە فعلی پاش دەخەین. دواتر بە هەمووانم گوت. لۆیە ئاگدار بە. گوتم تەرجومەی کەلیمەی دەکەی یەکەم جار. کەلیمە کەلیمە کەلیمە. بەڵام دواتر ڕێکی دەخەیەوە بە نیزامی ئەو زمانی کە تو تەرجومەی بۆ دەکەی. زەخوای دەکەی ئینگلیزی بی. باشە یعنی ئاگداری ئەو خاڵی بە هەر زمانێک بی دەبی بیچیۆ بیخێو سەر ئەو نیزامە وەیلا سەقەت دەردەچی. ئەو شەو نا دوونێ شێ بوو دوونێ شێ بوو ئەم لەگە خێزانم ئەومان دەکرد ئەومان ڕێک دەخست مەکتەبەم ڕێک دەخستەوە کتاب وشتم کەوتبوونەوانە کتابم ڕێک دەخستەوە نامیلکە تێدا بوو ئی دکتۆر عمر کافی بوو. عنوانەکەی نازانم طبعا عنوانەکە هەندە ناشرینە هەندە ناشرینە نازانم ئێستا بەبیرم نەمایە یعنی بە جدی وەڵا ئەوها خزم تەمشای کرد گوتی ئەو تەرجومە سەقەتەی. گوتم تەرجومەی سەقەت چیە؟ گوتم تەمشا گوتی یەک دەم دەیخیندەوە نەیدەزانین بخینتەوە. یعنی هەر بە جدی نەخوێندنەوەکەت نەدەزانین نەدەزانین کو بیخینەوە. بە منی پیشاندا گوتم چ دەرێ؟ عنوان عنوان نەمدەزانین چ دەرێ. عنوان نەمدەزانین چ دەرێ. بەجا ئەو نامیلکەیە چ بوو؟ ئا لەگەر نامیلکان بەگەر کەت بوو. ڕاستەکەی من نەمکڕی بوو. بەس لەگەر ئەشیا و شتی وا و نامیلکە و شتی وا بەگەر کەتیە. نامیلکەیە. نامیلکەکی گچکۆکە بوو. قەدیم بوو زۆر. عەرەبی؟ نا کوردی. بەس تەرجومەی کوردی کرابوو زۆر سەقەت بوو. بەس زۆر قەدیم بوو. بزانە لەگەر چ ئەشیایەک بەگەر کەتیە. گەر نام پارە بەو شتانە نادەم. تەمشای عنوان بکەم نەخینمەوە. ئێ نەخیندرێتەوە. ئەوە هی چییە؟ هی تەرجومەکی ڕەکیکی ئەوهایە. کابرا نازانی تەرجومەی کا، نازانی چووە وشەکانی تەرجومە کردیە، تەواو تەرجومە کردەوە، تەواو تمانی ئەوە، ئەوەش یعنی ئەوە، ئەوەش ئەوە، داینێ تەواو. کورە کاکە تەرجومە ڕەقیکە بیخینەوە قەلبت تێک دەچی. ئێ ئەم کوردیم تەواو نییە بەس هەر نییە بۆ دەرەجەیە. با بێن بزانین ئەنتوما یا سارە و ئەحمەد و ئەو دوانەتان ئەنتوما دەکەواتە ئەنتوما ئێستا هەردووکیان نێر بن هەردووکیان مێ بن نێر و مێیەک بن فەرقی هەیە؟ نەخێر. ئەنتوما یا سارە و ئەحمەد و ئەو دوانەشتان سارە و ئەحمەد تعالا إلى المقدم. تعال خۆی تعالەمان هەیە تعالە یعنی وەرە بەس لە بۆ چێ تعالە حەزم لێ درێژ کەمەوە احتیاجیان ئەو فعلەی دیاڵە دقینە والله بە دوو جار تەمشاکەن کاکە تعالە وەرە ئەرێ بە قورئان تعالە لەگە ئەلیفەکەی ئەلیفەکە ینی چێ وەرێ؟ ئەمە چی کوڕە خوشکەکەم دەیگوت ئەمنیش وەرم. ئەمیش بێم. تعالە ئەو دوانەتان وەرن وەرن. لەبەرەوەی ئەمە گوتمان موسەنامان نییە ئەو دوانەتان وەرن. باشە ئەگەر ئەو تەعالە لە بۆ کچی بەکاربینم کچەکی یەک کچ یانی برێم وەرە دەبیرم چێ دەی تعالەی لەگە کچ بوو لۆ گوتم درێژ کەمەوە ئیشم پێتی ئەگەگە بە جەماعەتەکی برێ وەرن دەرێم چێ ڕاوە ڕاوەستە ڕاوەستە. فەرقی چی؟ تعالوا تعالوا ئەمە لە بۆ ئەو بەزمم بوو. تعالا و دوانەتان وەرن تعالە یەک کەس وەرە تعالا و دوانتان وەرن تعالەی ئەو کچە تعال وەرەی وەرە فاتیمە تعالەی تعالوا وەرن جەماعەت ئەدی تەعالو تعال شتی وا دیتیە واوی جەماعە ئەگەر پێش خۆی ضمە بی لە بۆ مذەکەر و مؤنث بی ئەگەر پێش خۆی فەتحە بی لە بۆ مذەکەر یا مؤنث بی شتی وا هەیە ئەو فعلەکە فەرقی هەیە فعلەکەیە تعالوا یعنی وەرن تعالوا یعنی بەرز ببنەوە. ئەها ئەوە فەرقەکەیە ئەتیکو تعالوا لە علو هاتیە لە چی هاتیە؟ علو علو بەرزبوونەوە تعالوا تعالوا من العلو بەرزبوونەوە ئەما تعالوا یعنی وەرن باشە وەچی چێ شعری ئەبو فراس حەمدانیمان هەیە مەشهورە دەرێ چێ؟ کاتی دەڵێ أقول وقد ناحت بقربي حمامة أيا جارتا هل تشعرين بحالي أيا جارتا ما أنصف الدهر بيننا تعالي أقاسمك الهموم تعالي. تعالي لەگە چیتی؟ لەگە حەمامەکەیتی. حەمامە، حەمامە یان چ؟ کۆتر. حەمامە تائی پێوێ مؤنثە. دەرێ چێ؟ دەرێ تعالي بە کۆترەکە دەرێ وەرە. لۆ بە کۆترەکەی، بە کو بە کۆترەکەی دەرێ؟ دەرێ تعالي لە بێ مێ. تعالي أقاسمك الهموم تعالي، وەرە لام خەمی خۆمت لە بۆ تەقسیم کەم، خەمی خۆمت بدەمێ بەشێک. أقاسمك الهموم تعالي، وەرە لام. باشە، على أية حال من الأحوال بابي نوسر وأنت طالما نكر إلى المقدمة. مقدمة بيشو مقدمة، مقدمة. مقدمة. مقدمة، إلى المقدمة پێش خراە نەک پێش بخرێ، پێش بخە دەشکرێ بە مقدمەش دەکرێت. لەبێ ئەو شوێنە تەڵەبەکە پێش دەخا، دەیخاتە پێش، بەڵام ئەو شوێنە کورسیەکان لە پێشەوە ئەدیمە پێشمان نەخستێ، هیناکمانە پێشەوە، هەر دەبێ، هەردووشیان دەبێ. لۆیە مەسەن دەی مقدمەی کتاب، مقدمەی کتابێ مقدمەیە، مقدمە و مقدمە هەردووشیان دەبی، بەس مقدمەش جوانترە یان بەلای من، لەبێ تو پێشی دەخۆی، خۆ شتەکە پێش ناخە، وەنیە؟ مقدمة إلى المقدمة. تعالى يعني ئەو دوانەتان. ئەو دوانەتان وەرن، مەبەست چیە و چیە؟ ئەحمەد و سارة. باشە. وأنتما، عفوا، وأنتم يا طلاب، وإيوش أي قتابيان، استمعوا. گوێ بگرن. لەگەرچ فعلەکە فعلی ئەمر. ئەمرە، ئەنتم گوتمان دەبی واوی جەماعە بی، وایە؟ ئێستا ئەو ئەنتومەی دەکەینە کاکە دەینەوە سەر ئێرە و ئەنتون. باشە، و ئەنتون یا طلاب دەبتە چێ؟ هەمووی گۆڕانکاریەکانم لەبۆ بکەن دەی. وأنتن أنتن يا طالبات. طالبات، یا طالبات ئێ. استمعنا. جوانە، استمعنا. تەواو، ئەوەم دەوێ. لێ جار جار ضمیرەکان دەگۆڕین تا بزانێ ئەوە کو بەکاراتێ و ئەوانە زۆر مهمە. قالت سارة، چێ گوتی؟ سارة گوتی. قالت سارة أنتن، ئەلێرە قورسترین ضمیری تێدایە ئاخری حەڵقەکەشە. وێ پێم باشە بینمە حەڵقەی پاشتر. يعني ما يا موضوع. موضوع ما هێشتا ما. إذا خطي له خطنا. ئاخە ئەو خەتە قورسترین ضمیری تێدایە. دەری بخەم؟ 6 دقيقة ما بعد 6 دقيقة. ئێ خ بە 6 دقەی تەواو نابی کاکە، بەس پێتان نیشان دەدەم بزانم چێ لە بۆ حەڵقەی دادێ لۆم تەواو دەکا. قالت سارة أنتن يا زميلاتي. شجعت. دە بەس لە بۆ مخینەوە. شجعتني. شجعتنني، شجع. تنني. شجعتنني، بزانم تەواوە ئەو فعلێت تەواوە دەبی کوبی ئەوە ئەو مشیلێکەیە. أنتن يا زميلاتي نازانم ئەوە چیە؟ شجعتنني، شجعتنني. سواء أنتن يا زميلاتي شجعت. ئەمن نازانم ئەلا إعادة المحفظة فورا. ئەمن نازانم ئەو هەویرە ئاوی دەبێ برام دەیگەڕێ. تەواو، ئەوە بەشی یەکەمی تطبیقی دووەم کۆتایی پێهات. بەشی دەتانبینەوە ئینشاءڵڵا بە هەمان جلک و بەرگ لە بەشی دووەمی تطبیقی دووەم، بەشی دووەمی تطبیقی دووەم دەتانبینەوە ئینشاءڵڵا. باشە، بارك الله فيكم وجزاكم الله خيرا. قلبیشتان ساغ بکە، تحملتان کرد تا ئێستا جێتان گرت، دیاران گوو کەسی بە تحملن. ئافەرین، بارك الله. السلام عليكم ورحمة الله.